ئەمە سیستمێکە لە دەرەوەی وڵات بەکاریەت، ئەمانەوێت لێرەش بەکاری بێنین، لەبەری 80% ئاو لە کشتوکاڵە بەکاریەت. ئەمە چییە؟ ئەتوانین بە تەنیا bucket ێک لە ئاو بتوانین هەر شتێک بمانەوێت بیڕوێنین. بۆ نمونە تۆ شلیکتەوێت ئەتوانی بیڕوێنی، ئەتوانی ئەم شتە لە ناو ماڵەکەی خۆشتا بکەیت. ئەم شتە چییە؟ بۆریەکە، bucket ێکە لە ئاو لەگەڵ ماتۆرەکە دایەنیت بۆ ئەم ئاوە، ئەم ئاوە circulate ئەکات لێرەوە ئەڕوات بۆ ئێرە، هەر شتێک تۆ بتەوێت ئەڕوێت. یعنی بۆ نمونە شلیک تەوێت لە ژووری خۆتا توانی بیڕوێنیت بێ هیچ شتێک. ئەم شتە کارەبا، یعنی کارەبایەکی زۆری ناوێت و هەر یعنی بە یەک bucket لە ئاو ئەتوانی هەر شتێکیش بتەوێت بیڕوێنیت. باشە ئاوەکە چی لێم؟ ئاوە پێویست بە گڵ ئەکات؟ پێویست بە گڵ ناکات. ئێمە لێرە گڵێکمان داناوە لەبەری ئەو شتێک کە ئەمانەوێت بڕوێنین کاهووە. باشە بەڵام مەسەلەن تۆ شتێکی تر بتبێت، ئەمە soil ێکی زۆر زۆر کەمە، گڵێکی زۆر زۆر کەمە هێناومانە. باشە ئەم گڵە لەناو ئەم pot ەیە، لەناو ئەمەیە دای ئەنێیت و ئەڕوێت و ئەم شتەشمان بۆ بەکارهێناوە. ئێستا بۆ نمونە لەوانەیە تۆ بڵێیت ئەی مەسەلەن تۆ لە ماڵەکی خۆتا ئەتەوێ بیڕوێنی، ئەی light، ئەی خۆر، ئەم شتەی تێکەی، ئەم شتە ئەکەیتە ناو ئاوەکەوە، ئیتر پێویستی بە هیچ شتێکی تر نابێت. تۆ ئەچی بۆ سەفرەیەک، نازانین چۆن شوێنی شتی ماڵەکە و گیای ماڵەکە و ئاو بیت، ئەتوانی ئەم شتی بۆ دانیت. باشە تۆ ئەگەر دەبێ ئاو دابنی بۆ ئەم پرۆژەی تۆ، ئەم دەبە ئاوە بە چەندێک سەرف ئەبێت؟ بە چەندێک سەرفە بێت؟ مەسەلەن 3 ڕۆژ، 4 ڕۆژ، 3 ڕۆژ ئەتوانی داینیت ئەم ئاوە بۆی. بەس بۆ نمونە لەوانەیە ئاوەکە پیس ببێت، ئەو کاتە لەو حاڵەتەیە ئەتوانی فلتەر بۆ ئاوەکە دابنیت. داهێنانەکەی ئێمە وەکو خوێندکارانی زانکۆی ئەمریکی لە بەشی هەندەسەی مەدەنی هەستاین بە دروستکردنی کۆنکریت، بەڵام نەک کۆنکریتێکی ئەتیادی، بەڵکو recycling مان تێدا بەکارهێناوە. recycling مەقسەدمان چۆن؟ هەستاین بە بەکارهێنانی تایەی فڕێدراو، پلاستیک، ئەو خاشاک و خۆڵێک کە خەڵک فڕێی دەدا، ئەمە هەڵدەستین وەکو recycling بەکاری دێنین وەکو پێکاتەیەک لە ناو کۆنکریت. ئەو پێکاتەیە چی بەشێک سمنت تێدا بەکاری دێنین، وەکو کە دەبینن ئەو sample انە نیشانی دەداتەوە ئەمە دەتوانین تێدا recycling بەکاربێنین ناو کۆنکریتدا. و بۆ تاکردنەوە لەو ئەوەی کەوا ئەو فکرێ ڕاستە، هەستاین ئێمە وەکو خوێندکارانی زانکۆی ئەمریکی کە هێشتا خوێندکاری بەکالۆریۆسین تەواومان نەکردووە، بە هاوکاری مامۆستاکانمان دەستمان کرد بە نووسینی بەحسەکانمان، وەکو ئەوەی لە پشتەوە دەیبینین بەحسەکانی خوێندکارەکانی خۆمانە هەستاون کە نووسیویانە و بە تێستکردن لەناو مختبەرەکانماندا کە تێیدا لە journal ی عالەمی بڵاو کراوەتەوە، journal ە ئەمریکیەکان، بەریتانیەکان، کە هەموو دانیان بەو idea فکرەیە داناوە. جیاوازی ئەم کۆنکرێتە چییە لەگەڵ کۆنکرێتی ئاساییە؟ کۆنکرێتی ئاسایی وەکو خۆمان دەزانین کە پێکاتەکانی سمنت، gravel، coarse و fine ەکانی تێدا، بەس لێرەکانە لەو بەشێک کە ئەمە کۆنکرێتی کە دروستمان کردووە لە چۆن بڵێ جێگرەوەی sand مان هەیە. جێگرەوەکە چییە؟ plastic waste ە. واتە ئەمە هەڵدەستین سمنت لا دەبین لە بە کۆنکریت و خۆڵ بە جێگرەوەکەی چییە؟ خۆڵ و خاشاکە. ئەوە جیاوازەکەیتی. و لەبەر چی سمنتمان هەڵبژاردە؟ لەبەرەی خۆمان دەزانین سمنت گازێکی ژەهراوی دەردەکات لە کاتی تێکەڵکردن. ئەمەش لەبەر ئەوەی بۆیە هاوکاری بیئە بین، هاوکاری ژینگە بین، بتوانین ئەو دوانۆکسیدی کاربۆن کەم بکەینەوە، هەستاین بە بەکارهێنانی ئەو بەشەی کۆنکریت.